سلاوی خوای گەورەتان لێبێ فێرخوازانی عزیز. لەوانەیەکی تازەی کوردیدا لە بابەتی ڕێزمان وانەی سێم باس لە ڕێژەی کار دەکەین. ڕێژەی کار بریتیە لەو شێوەیەی کە کار بەپێی دەم و کەس و ژمارەی کەس لە گەردانکردندا دەردەکەوێت. واتە کار بەپێی دەم کامە بریتیە لە ڕابردوو یان ڕانەبردوو، کامە بەسمان پێی کاتەکەیە کار بەپێی دەم. کار بەپێی کەس بریتیە لە کەسی یەکەم، کەسی دووەم، کەسی سێم. کار بەپێی ژمارە تاکوو کۆیە. تێبینی کار شەش ڕێژەی هەیە، واتە هەر کارێک شەش ڕێژە وەردەگرێت، جگە لە کاری داخوازی کە دوو ڕێژە وەردەگرێت. لە ڕێژەی کاردا هەمیشە جێناوەلکاوەکان دەبن بە بکەر. جێناوەلکاوەکان کۆمەڵەی یەکەم، ئەم کۆمەڵەیە تەنها لەگەڵ کاری ڕابردووی تێپەڕدا بەکاردێت، کە ئەمە کۆمەڵەکەیە میمان، تێتان، ئی یان. کاری ڕابردوو دەکرێت بە چوار جۆر: یەکەم، کاری ڕابردووی نزیکی ڕاگەیاندن کە پێشتر باسمان کرد، بەلابردنی هەموو نمونەیەکی چاوک ئەم جۆرە دروست دەبێت. دووەم، کاری ڕابردوو بەردەوام ڕاگەیاندن کە بەدە زایدان قەت دروست دەبێت. کاری ڕابردوو نزیکی ڕاگەیاندن دەڵێت جێناوی لکاو هەمیشە دەچێتە کۆتایی کردار یاخود قەدەوە. ئەگەر کارەکە سادە یان داڕێژراو بوو بە پاشگری بزوێنی کورتووە، و کارەکەش ئەرێ بێ. نمونە بۆ سادە بۆ داڕێژراو بە پاشگر: خوێند، دەڵێ خوێندم، خوێندمان، خوێندت، خوێندتان، خوێندی، خوێندیان. یاخود داڕێژراو بە پاشگری: هێنامەوە، هێنامانەوە، هێناتەوە، هێناتانەوە. لێرەدا هەر شەش ڕێژەکە وەردەگرێ: خوێندم، خوێندمان، خوێندت، خوێندتان، خوێندی، خوێندیان. هێنامەوە، هێنامانەوە، هێناتەوە، هێناتانەوە، هێنایەوە، هێنایانەوە. دووەم، کاری ڕابردوو بەردەوام ڕاگەیاندن، جێناوەلکاوەکان هەمیشە دەچنە دوای نیشانەی دە. ئەگەر کارەکە سادە یان داڕێژراو بوو بە پاشگری بزوێنی کورتووە، و هەروەها کارەکەشمان ئەرێ بێ. نمونە بۆ سادە و داڕێژراو بە پاشگر: دەم خوێند، دەماخوێند، دەمگرتەوە، دەمانگرتەوە، دەتخوێند، دەتانخوێند، دەتگرتەوە، دەتانگرتەوە، دەیخوێند بۆ کەسێن، دەیانخوێند، دەیگرتەوە، دەیانگرتەوە. چوارم، ئەفو سێم، کار ڕابردوی تەواوی ڕاگەیاندن کە ئاساکەی قەت زایدەنوە یاخود وە. جێناوەلکاوەکان لەم دەمەدا دەچنە نێوان نیشانەی وە یاخود وە دواوەکە، واتە خۆشەویستان ئەو دوو نیشانەیە کەر دەکەن، دەیکەنە دوو کەرتەوە و جێناوەکان دەستە نێوانیان. ئەگەر کارەکە سادە یان داڕێژراو بوو بە پاشگری بزوێنی کورتووە، و هەروەها کارەکەشمان ئەرێ بێ. ئاگادارم خۆشەویستان باسی کاری ئەرێ دەکەن. نمونە بۆ سادە و داڕێژراو بە پاشگر: خوێندوومە، خوێندوومانە، خوێندوتە، خوێندوتانە، خوێندوویە. زیاری باشە دەڵین خوێندوویەتی بە زۆریەوە بەکاردین، ئاسایە و پاشگر بەکاربێت. خوێندوویانە، داڕژاو بە پاشگر، هێناومە، هێناومانە. خۆشەویستان نیشانەی تەواوەکە کەر دەکە و جێناوەکەت تەنێوانە. هێناوتەوە، هێناوتانەوە، هێناویەوە، هێناویانەوە. چوارم، کاری ڕابردوی دووری ڕاگەیاندن کە مەژ یاساکەی قەت زایدەن بووە. جێناوەلکاوەکان هەمیشە دەچنە کۆتایی نیشانەی بوو، ئەگەر سادە یان داڕژراو بوو بە پاشگری ئەوە، و هەروەها گوتمان کارەکەش ئەرێ بێ. نمونە بۆ سادە: خوێندبووم، خوێندبوومان، خوێندبووت، خوێندبووتان، خوێندبووی، خوێندبوویان. کەواتە جێناوەکان دەچنە کۆتایی نیشانەکەوە. داڕژراو بە پاشگر: هێنابوومەوە. خۆشەویستان دەستێتە نێوان نیشانەکە و پاشگرەکە. هێنابوومانەوە، هێنابووتەوە، هێنابووتانەوە، هێنابوویەوە، هێنابوویانەوە. تێبینی خاڵ یەکەم: ئەگەر کردار ڕابردووی دانانی بوو بە هەر سێ جۆرەکەی مەبەستمان نزیک و تەواو دوور، ئەگەر کارەکە سادە یان داڕژراو بوو بە پاشگر، ئەوە هەمیشە جێناوەکانی کۆمەڵی یەکەم دەچنە کۆتایی نیشانەکانی با بێت بووە کەمە بۆ نزیک و تەواو دوورە. نمونە بۆ نزیک: خوێندبام، خوێندبامە.
تاو خوێنده بێتم خوێنده بێتمان بۆ دوور خوێنده بووبام خوێنده بووبامان نمونە بۆ داڕژدا بە پاشگر خوێنده بێتمەوە ها خۆشەویستە لێتەنیا نیشانەکە و پاشگرەکە خوێنده بێتمانەوە ڕەنگە چیرۆکەکەی خوێنده بێتمەوە ئەگەر کار ڕابردوو تێپەڕەکە خاڵی دووەم ئەگەر کار ڕابردوو تێپەڕەکە داڕژراو بە پێشگر یان لێکدراو بوو و کارەکەش ئەرێ بوو ئەوە هەر حەوت جۆرەکەی بە ڕاگەیاندن و دانانی واتە چوار زۆری ڕاگەیاندن لەگەڵ سێ زۆری دانانی جێناوەریکاوەکان دەچنە دوابەشی یەکەمی کارەکە دوابەشی یەکەمی کارەکە نمونە بۆ سادە و لێکدراو ڕامگرت ئەها خۆشەویستان کەوتێتە دوای پێشگرەکە ڕا ئەها ئامادەم کرد ئەها کەوتێتە دوای وشەواتە دارەکەی بەشی یەکەم ئامادە ڕامگرت ڕامان دەگرت ئامادەم کرد ئامادەمان دەکرد ڕایگرتە بوو ئامادەی کرده بوو ڕایان گرتووە ئامادەیان کردووە هەموویان حاڵەتەکان یەکشێوازە ڕامان گرتە بە ئامادەمان کرده بە ڕاتان گرت بێت ئامادەتان کرده بێت ئەو بۆ دانانی ئاگادار بە ڕایان گرتە بوو بە ئامادەیان کرده بوو بە نمونە دەبوو مریشکەکەیان ئامادە کرده بوو بە ئەوەش مریشکێکی بە تام و خۆش تێبینی یەکەم ئەگەر کردار ڕابردووی تێپەڕی سادە یان داڕژرابوو بە پاشگری بزوێنی کورتووە ئەوە جێناوەلکاوەکان لە هەر حەوت جۆرەکەی بە ڕاگەیاندن و دانانیەوە لە شێوەی نەرێدا دەکەونە دوای ئامرازی نەرێی نە نەمان دەفرۆش نەتان کرد بێتەوە بەڵام ئەگەر کردارەکە داڕژراو بوو بە پێشگر یان لێکدراو بوو ئەوە جێناوەکان دەکەونە دوابەشی یەکەمی کارەکە لە شێوازی نەرێژدا کەواتە خۆشەویستان لەتا تێک نەچێت ئەگەر حاڵەتی کردارەکە داڕژراو یان لێکدراو بوو ئەوە هەمیشە دەچێتە دوابەشی یەکەمی کردارەکە نمونە ڕایان نەخست دروستیان نەکردبوو بە دووەم ئەگەر کردارەکە بەشی یەکەمی وشەیەکی لێکدراو ئەوە جێناوەکان دەکەونە دوابەشی یەکەمی وشە لێکدراوەکە نمونە ئێستا خۆشەویستان دەست نیشانم کرد لێرەدا دەست واتە هەیە نیشان واتە هەیە دەچێتە دوای بەشی یەکەم ئەها بەشی یەکەم هەمووی دەست نیشانە یعنی بەیەکەوە یەک پارچە دەچێتە جێناوەکە دەچێتە کۆتایی هەردووشانەوە دەڵی دەست نیشانمان کرد دەست نیشانت کرد دەست نیشانتان کرد دەست نیشانی کرد دەست نیشانیان کرد جێناوەلکاوەکانی کۆمەڵی دووە ئەم کۆمەڵەیەش تەنها لەگەڵ کاری ڕابردووی تێنە پڕدا بەکاردێت کە ئەمەش بریتیە لە میمیانون ئیت نون کۆمەڵەی بەتاڵ کە جێناوەکە دەرناکەوێت نونە کە لێرەدا یان نووسراوە خۆشەویستان واتە میمیانون ئیت نون کۆمەڵەی بەتاڵ نونە تێبینی ئەگەر کردار ڕابردووی تێنەپەڕی سادە داڕژراو لێکدراو لە دەمی نزیک و دوور و بەردامدا بێت ئەها جاکارەکە ئەرێ بەیان نەرێ جێناوەکانی کۆمەڵی دووەم دەکەونە کۆتایی کارەکەەوە بەڵام لە ڕابردووی تەواوی ڕاگەهاتێت کەواتە خۆشەویستان لێرەدا ئەوە جیاواز ئاگاداری ئەو خاڵم ڕابردووی تەواوی ڕاگەهاتن جێناوەکان نیشانەی دەبڵ واوەکەیان یەک واوەکە کەر دەکەن و دەچنە نێوانیانەوە لێرەشدا بەم شێوازەیە کاری ڕابردوو دەکرێت بە چوار جۆر کاری ڕابردوو نزیکی ڕاگەیاندن گوتمان چاوگ ناخستنونە بۆ نمونە دەڵێت سادە هاتم هاتین هاتیت هاتن هات هاتن دەڵێ ئەو هات کە لێرەدا ئەوە کارەکەمان ڕابردوویشی تێلەپەڕە ئەها خۆشەویستان سێناوی لکاو بۆ کەس سێمی تاک دەرناکەوێت ئاگادار بن لێرە داڕژراو دەرچووم ئەها پێشگری دەر لەگەڵ چاوگی چوون داڕژراوەکە دروست کردووە دەرچووم دەرچووین دەرچوویت دەرچوون دەرچوو ها لێرش دەرناکەوێت دەرچوون نمونە بۆ لێکدراو سەرکەوتم سەرکەوتین سەرکەوتیت سەرکەوتن سەرکەوت کە لێرشدا جێناوەکە دەرناکەوێت سەرکەوتین منداڵەکە سەرکەوت کاری ڕابردووی دووری ڕاگەیاندن کە قەت زایدەم بوو نمونە بۆ سادە هاتبووم هاتبووین هاتبوویت هاتبوون هاتبوو کە لێدا دەرناکەوێت هاتبوون داڕژراو دەرچوو بووم دەرچوو بووین
دەرچووبوویت دەرچووبوون دەرچووبوو کە دێرە دادیستان دەرناکەوێت دەرچووبوون لێک درااو سەرکەوتبووم سەرکەوتبووین سەرکەوتبوویت سەرکەوتبوون سەرکەوتبوو کە جێناوی لکا بۆ کە سێمی تاک دەرناکەوێت سەرکەوتبووین خاڵی سێم کاری ڕابردی بەردەوامی ڕاگەیاندن کە یاساکەی دازایدن قەدە یاسای نمونە بۆ سادە دەهاتم دەهاتین دەهاتیت دەهاتن دەهات دەهاتن نمونە بۆ داڕژراو دەردەچووم دەردەچووین دەردەچویت دەردەچوون دەردەچوو ئەها تەرناکە ئاگادار بن دەردەچوون نمونە بۆ لێکدراو سەردەکەوتم سەردەکەوتین سەردەکەوتیت سەردەکەوتن سەردەکەوت سەردەکەوتن ئەو بەسەر شاخەکەدا سەرکەوت تێبینی جێناوەلکاوەکان هەمیشە دەچنە کۆتایی کارەوە چوارەم کاری ڕابردووی تەواوی ڕاگەیاندن کە لێردا گوتمان ئاگاداری ئەو خاڵە بە جیاوازە بۆ سادە ئەها خۆشەویستان دەڵێ هات هاتوومە ئەها جێناوەکەی هافوونیشانەی تەواوەکەی کرد کردووە هاتۆتە نێوانیان هاتووینە هاتوویتە هاتوونە هاتووە ئەها دەرناکەوێت چاو جێناوەکە لەکوێە ئەها خۆشەویستان چاو دەرناکەوێت هاتووە ڕێ بەسەرێکەوە دەنووسرێت هاتوونە بنونە بە داڕژاو دەرچوومە دەرچووینە دەرچوویتە دەرچوونە ئەها دەرچووە کەواتە دەرچوونە نمونە بۆ لێکدراویش ئەوە سەرکەوتوومە سەرکەوتووینە سەرکەوتوویتە سەرکەوتوونە سەرکەوتووە سەرکەوتوونە ئەو بەسەر چیاکەدا سەرکەوتووە خۆشەویستان دڵنیا بنەوە لە حاڵەتی دووەم لە کۆمەڵی دووەم لە کاری ڕابردووی تێنەپەڕدا هەمیشە جێناوی لکاو بۆ کەس سێمی تاک دەرناکەوێت تێبینی ئەوەش تێبینی ئەگەر کردار ڕابردووی تێنەپەڕی سادە داڕژراو لێکدراو جاکارەکە ئەرێ بویان لەرێ ئەوە لە دەمی ڕابردووی تەواودا جێناوی لکاوەکانی کۆمەڵی دووەم دەکەونە نێوان نیشانەی وە یاهووە لە کاتی ئەفو لە کاری ڕابردووی تێنەپەڕدا جێناوی لکاو بۆ کەس سێمی تاک کە زۆر ئاماژەمان پێکرد دەرناکەوێت چونکە جێناوەکە کە ئێمای نیێواتە سفرە نمونە کەوت چوو هات هەتا دوای جێناوە لکاوەکانی کۆمەڵی سێم ئەم کۆمەڵەیەش هەمیشە دەکەونە کۆتایی کارەکەەوە جاکارەکە ئەرێ بێ یان نەرێ سادە داڕژراو لێکدراو ڕاگەیاندن یان دەناوێت ئەویان خۆشەویستان سەرەشەی کەمە و خوێکار بە ئاسانی لێی تێدەگەن یاساکە یەک یاسا هەیە دەزاییدن ڕێک زاییدن کۆمەڵی سێم خواردن نانەکە دەخۆم کەواتە لێرەدەها خۆشەویستان دەزاییدن ڕێک زاییدن میم بەکارهاتوە ئەوەش کۆمەڵە جێناوە لکاوەکانی سێمە میم یا نون هیت نون ئاتوێت لەگەڵ نون کە ئەم کۆمەڵەیەش تەنها لەگەڵ کاری ڕانەبردووی تێپەڕ و تێنەپەڕدا بەکاردێت کەواتە خۆشەویستان کۆمەڵە یەکەم لەگەڵ کۆمەڵی دووەم ڕابردوو باسی ڕابردوو دەکەین کە دێتە کۆمەڵی سێم پەیوەندی بە ڕانەبردوو وێجا فەقینە تێپەڕ بێ یان تێنەپەڕ بێ کاری تێپەڕ نمونە بۆ سادە ئێستا نووسین خۆشەویستان دەزانین کە هەرەکە تێپەڕە پێشتر بڕوونمان کردەوە چۆن کاری تێپەڕ تێنەپەڕی زیاد دەکەیەوە کاتەکە بیکەینە ڕانەبردووی تێپەڕ دەڵێ دەنووسم دەنووسین دەنووسیت دەنووسن دەنووسێت واتە ئەو دەنووسن کەواتە لێردا جێناوە لکاو بکە سێمی تاک دەردەکەی ئاگادار بن چیرۆکەکە دەنووسێت نمونە بۆ داڕژراو وەرگرتن وەردەگرم وەردەگرین وەردەگریت وەردەگرن وەردەگرێت وەردەگرن نمونە کوڕەکە گیتارەکە وەردەگرێت لێک دراو دروستکردن دروست دەکەم دروست دەکەین دروست دەکەیت دروست دەکەن دروست دەکات دروست دەکەن من ئامێری شەربات دروست دەکەم کاری تێنەپەڕ سادە ئێستا کەوتن دەڵێ منداڵەکە کەوت کەواتە پێویستی بە بەرکار نیە بۆی دەزانین تێنەپەڕ کەوتم کەوتین تەماشای لێرەدا هاتۆتە کۆتایی کەوتیت کەوتن دەکەوێت دەکەون داڕژراو خۆشەویستان لێرەدا بۆ نمونەی کەوتن دەڵێ دەکەوم دەکەوین دەکەویت ئەها بەو شێوازە دەرچوون لێرەدا داڕژراودا یاساکەی دەرچوونە ئاگادار بە کە داڕژراوە دەر پێشگرە چوونەکە
چاگەکە دەڵی دەردەسم دەردەسی دەردەچیت دەردەچن دەردەچێت دەردەچن لێکدراو سەرکەوتن دەڵی سەر دەکەوم سەر دەکەوین سەر دەکەویت سەر دەکەون سەر دەکەوێت سەر دەکەون تێبینی لە شێوەزاری کرمانجی ژوورودا لە زیاتی نیشانەی دای ڕانەبردوو نیشانەی د بۆ کاتی ئێستا و د بۆ کاتی داهاتوو بەکاردێت نمونە دچم بۆ کاتی ئێستا دێچم بۆ کاتی داهاتووە پوختەی باس کە لێرەدا باسمان کرد کار بە پێکە تووکاس و ژمارەیکە لەگەڵ ناکردن دەردەکەوێت شێوازە ڕێژەی کار بە پێی کات دوو جۆرە ڕابردوو ڕانەبردوو و کار شەش ڕێژەی هەیە واتە هەر کارێک شەش ڕێژە وەردەگرێت وەزێن ئاڵکاوەکان بە پێی کات دەستنەسەکردار و یاسای تابەتیان هەیە سەرکەوتوو بن کاتێکی شات